من ماوەیەک ماوەیەکی دوور و درێژە هەوڵی وا لەگەلمە دراوە لە پێشا بیری ئیرتوازیم هەیە ئەلێرە چەند جارێک هاتن بیرەکەیان پڕۆ کرد مەکینەمان لەسەری بوو مەکینەکەیان شکان مەکینەیەکیان هەڵگرت و بردیان دوای ئەوە جارێکی تر هاتن یعنی شتی وا هینیانە کرد دەربارەی من یعنی ئەوە بوو لە هاوینیشە ئەوە هاتن سەر بیرەکەم ماڵێکم لێرە حەرەسە لەسەر مەزراکە هەر داوایان لێ کردووە وتیان ئەبێ ترێکتەرەکەی سەی تەحسین ببەین هەروا بە ناو ئەبێ ببەین ئیتر حەرەسەکەمیش ڕازی نەبوو لە پێشاوی بە ئیتر بە زۆر چاویان بەستبوو و دەستیان بەستبوو و ئەنە و ترێکتەرەکەیان برد. دوای ماوەیەکیش هاتن بۆمبیان بۆم دانا لەسەر جادەکە و لەسەر ڕێی حەوزی ماسیم هەیە، کاتێ کە چوومە سەر حەوزەکان بۆمبەکەیان لەوێ دانابوو و موەلدەیەکی کارەباییم هەبوو ئەوەیان سوتاندبوو و ویستوویان ماڵەکەیش تەفجیر بکەن ئیتر ئەوە دیارە نەتەقیبووە ئیتر چۆن بەڵام خۆم کە هاتم بۆ سەر لای ماڵەکە بۆمبەکە بە بۆمبێکی تر بوو بۆمبیان چاندبوو بە خۆما تەقیەوە دوای ماوەیەکیش چەند ڕۆژێک هەر لەسەر ڕێگای ترێکتەرەکەم کە کاتێ جووتمان دەکرد ئەمە لە کاتی جووتکردنە بۆمیان دانابوو ئیتر بە ترێکتەرەکەمە تەقیەوە ئەوە بوو ئەم دوایشە دوای ئەوەنە هەوڵ و ماندووبوون و جوتیاریش بە تەوای بەرهەم هەڵگرتنە هاتینیش بە شەوێکدا هەموو دەغڵەکەیان سوتان بڕێکی کەم لێی ما ئەویش هێشتام سەوز بوو نەسوتا بوو هەوڵیان دابوو لەگەلیا بیسوتێن بەڵام ئەوە سەوز بوو بەڵام ئەوەی وش بوو هەموویان سوتان زیاتر لە 150 دۆنم دەغڵیان سوتان. بەڕاستی ئێمە بەداخەوە جوتیاری کەرکوک لەگەڵ دۆزینەوەی نەوتی کەرکوکا توشی معانات بووە کە ئەوە مێژۆکەی ئەگەڕێتەوە بۆ 1927 ئەمە زۆری ئەوێ لەسەری بڕۆین بەڵام هەموو ئەم معاناتە ئێستە کەڵەکە بووە و لە ئێستادا هەموویمان بیر ئەخاتەوە کە ئێستا جوتیاری کورد لە کەرکوک معاناتی زۆرە، سوتانی دەغڵ و دانەکەی، سوتانی بەرهەمی ساڵێکی، ڕاوەدوونانی، داگیرکردنی زەویەکانی بە زۆر و تەعریب کردن و تەنانەت ناو شاری کەرکوک دەرکردنی گەڕەکەکان، گۆڕینی ناوەکان، گۆڕینی مدیری دائیرەکان، ئەمانە هەمووی معاناتی خەڵکی کەرکوکە و بە تایبەتی جوتیاران و توێژی جوتیاران. معانەتێکی زۆرمان هەیە و لە سەر ئاستی مەترسیدایە. زانیاریەکان کەس خۆی ناکاتە خاوەن ئەوەی بڵێ منم بەڕاستی یەعنی بینیمان لێرە و لەوێ لە ڕاگەیاندەکان کە هەندێ جار بە ئامێرێکە کە لەناو دەغڵەکان فڕە ئەدرێ کە ئەویش دوای چەند چرکەیەک ئاگر بەر ئەدا لەو دەغڵانە و من وەکو نوێنەری جوتیاران دەسێکی لە پشتەوەیە بۆ کەمکردنەوەی بەرهەمی جوتیار بۆ بێزاربوونی جوتیار بۆ مەویستبوونی جوتیار بۆ ئەوەی بەرهەمێ تکان بتەوێ نەتەوێ جوتیار بەرهەمێکی ساڵی داوە بە تۆوکردن بە سەماد بە کێڵان ئەمە هەمووی پارێکی زۆری تێچووە ئێستە بنەتۆوەکەیشی ڕۆی ئەمە زەرەرێکی زۆر قورسە لەسەر جوتیار ئەمە بۆ سڕینەوەی گیرفانی جوتیارە بۆیە ئەمە زەربەیەکی زۆر گەورەیە لە جوتیار و دەستیشی لە پشتەوەیە بەپێی زانیاری ئێمە تا ئێستەش بەردەوامە لە هەندێ شوێن.